رنگە زۆرێک لە ئێمە وابزانین کە ئەما ئاگری بورکانێکە و لە شاخێکەوە دەڕژێتە خوارەوە. بەڵام لە ڕاستیدا ئەمە نەک هەر ئاگر بەڵکو ئاوە، بەڵێ ئاو. کلکی ئەسب ناوی ئەو تابگەیە کە دەکەوێتە پارکی یوسمایت لە ویلایەتی کالیفۆرنیا لە ئەمریکا. ئەم تابگەیە کە بەیەکێک لە جوانترین تابگەکانی ئەمریکای باکوور دەدرێتە قەڵام، لە ساڵێکدا تەنیا دوو هەفتە ڕەنگەکەی دەگۆڕێت و هاوشێوەی ئاگری بورکان دەنوێنێت. نهێنی ئەم دیاردە دەگمەنە ئەوەیە کە هەموو ڕۆژێک بەم شێوەیە دەرناکەوێت، بەڵکو لە دوو هەفتەی کۆتایی مانگی شوباتدا کاتێک تیشکی خۆر لە بەشی خوارەوەی دەدات، ڕەنگی دەبێتە زەرد و پرتەقاڵی و هاوشێوەی ئاگریان بورکانێکی گرگرتو دەنوێنێت. هەر بۆیە زۆر جاریش بە تاڤگەی ئاگر ناوی دەبەن. بەرزی ئەم تاڤگەیە بە گشتی 650 مترە، بەڵام ئەوەی کە ڕەنگەکەی جیاوازە تەنیا 150 مترە. تاڤگەکە لە دوو بەش پێک دێت و بەیەکێک لە جوانترین و بەرزترین تاڤگەکانی ئەمریکا بەناوبانگە و لەسەر ئاستی جیهانیش بە شەشەمین تاڤگەی بەرزی دنیا دراوەتە قەڵەم. بۆ یەکەم جار ساڵی 1960 کاتێک ڕووداوێکی ئاگرکەوتنەوە لە بەشی سەروی تاڤگەکە ڕوویدا، وایان دەزانی ئەم ڕەنگە ڕەنگی ئاگرەکەیە. بەڵام کاتێک ئاگرەکە کوژایەوە و ڕەنگە زەرد و پرتەقاڵیەکە بەردەوام بوو، ئەو سازانیان کە ئەمە یەکێکە لە دیاردە دەگمەن و ناوازەکان. ئێستا تاڤگەی ئاگر بە یەکێک لە تاڤگە دەگمەنەکانی دنیا ناسراوە و ساڵانە هەزاران گەشتیار و وێنەگر و ژمارەیەک لە توێژەران و زانایان بۆ ئاگاداربوون لە چۆنێتی ڕوودانی ئەم دیاردا دەگمەنە سەردانی ئێرە دەکەن و لە نزیکەوە لە نهێنی و ئەفسونی تاڤگەکە ڕادەمێنن. بۆ ئەوەی ئەم دیاردە دەگمەنە ڕوو بدات دەبێت چەند هۆکارێک هەبێت. یەکێک لەوانە دەبێت ئەو ساڵە بەفرێکی زۆر ببارێت بۆ ئەوەی ئاوی تاڤگەکە زووتر بتەقێت. هەروەک دەبێت ئاسمانی بەشی خوارەوەی تاڤگەکە ساماڵ بێت. ئەو کاتە بۆ ماوەی 10 دەقیقە ئەم دیاردەیە دەبیندرێت. بڵاوبوونەوەی وێنە و دیمەنی ئەم شوێنە کارێکی سەختە و ساڵانە سەدان وێنەگر و فۆتۆگرافەری پیشەگەر لێرەدا کۆ دەبنەوە بۆی بتوانین جوانترین دیمەنی تاڤگەکە تۆمار بکەن. بەڵام ئەم کارەش وەک هەر پیشەیەکی تر نهێنی خۆی هەیە و زیرەکترینیان ئەوانن کە باشترین گۆشە بۆ گرتنی وێنەکان دیاری دەکەن.